ئەو کاتەت باش، زۆر بەخێر بێی بۆ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم. گەیشتینە لاپەڕە 9. لە وانەکانی ڕابردوو پرسیارەکان و ڕاهێنانەکانی ئەو لاپەڕەیەم شیتەڵ کرد، ئەو ڕۆژ گەیشتینە پرسیاری ژمارە 25. لێرە 3870 دابەش 18، 3870 دابەش 18، لێرە نووسیتمەوە 3870 دابەش 18. لە کاتی دابەشکردن لێرە چونکە دوو خانە هەیە یان دوو ژمارە هەیە، پێویست ناکە ژمارەیەکی زۆر وەربگرم، دووخانە دووخانە وەردەگرم بزانم کووە. کەواتە لێرە 38ەکەی دابەشی 18ی دەکەم بزانم چ دەردەچی. 38 دابەش 18، 38 دابەش 18 دوو، لێرە دەنووسم دوو، دوو، دوو جاران هەشت 16، شەش. بابە ڕەنگەشکە بنووسم. دوو جاران هەشت 16، شەش، 16 ئەوها. پاشان دوو جاران یەک دوو، ئەو یەکەش لێرە هەیە دەبیتە سێ. کەواتە لێرە دەنووسم سێ، لێرە دەبیتە سێ. ئێستا لێک دەرکردن دەکەم. 38، 36ی لێ بڕوا، هەشت شەشی لێ بڕوا، دوو دەمینێتەوە. لێرە دەنووسم دوو. ئەو هەفتەی کە لێرەیە لێرەی دادەنێم دەینووسمەوە. 27 چەند هەژدەی تێدایە؟ بێگومان یەک. یەک جاران هەشت هەر هەشت، یەک جاران یەک دەکا یەک. دیسان لێ دەرکردن ئەنجام دەدەم. 27 هەژدەی لێ بڕوا یان 17 هەشتی لێ بڕوا دەکاتە نۆ، ئێرەش دەکاتە سفر. ئەو سفرە شینە لێرە دەینمە خوارێ. 90 چەند هەژدەی تێدایە؟ پێنج، پێنجی تێدایە. پێنج جاران هەشت 40، سفرەکەی لێرە دەنووسم، چاریش لێرە دەنووسم. پاشان پێنج جاران یەک پێنج، لەگەڵ ئەو چارەی دەبی بە نۆ، دەبیتە نۆ. کەوابوو هیچ مانەوە نییە. 90 نەوەدی لێ بڕوا هەر سفر دەمینێتەوە، واتە بەهایەکە 215. ئەو ئەنجامی دابەشکردنی 3870 بەسەر 18 دەکاتە 215. دەگەڕێمەوە لای ڕاهێنانەکان. ئێستا ڕاهێنانی 25 تەواو بوو، دەچینە لای ڕاهێنانی 26. 26، 1234 کۆ 453، 1234 کۆ 453. خانەی یەکان لە ژێر یەکان، خانەی دەیان لە ژێر دەیان، خانەی سەدان لە ژێر سەدان و لێرەش هیچ خانەی هەزاران نییە. ئێستا سێ کۆ چوار کۆ سێ دەکاتە حەفت، دەکاتە حەفت. لێرە دەنووسم سێ کۆ پێنج دەکاتە هەشت، دوو کۆ چار دەکاتە شەش، یەک کۆ سفر لێرە هیچ نییە دەکاتە یەک. کەوابوو بەهایەکە یان ئەنجامەکە 1687، 1687، 1687. دەگەڕێمەوە لای پرسیارەکان. ئێستا دێمە لای پرسیاری ژمارە 27. 8000، 8000 کەم 357، 8000 کەم 357، 8000 کەم 357، 8357ی لێ بڕوا. وەکو دەبینن لێرە سفر هەفتی لێ بڕوا نابی، دەبی بچم لەو هەشت ئەو هەشتەی خورد کەمەوە. کە هەشتەکەی خورد دەکەمەوە، هەشتەکەدا هەمیشە یەکی لێکەم دەبیتەوە، هەشت نامینێ. لێرانە ئاوا دەبی خەتەکی بەسەردا بینم بنووسم لە جیاتی هەشتەکەی حەفت، چونکە هەشت نەما. سفری یەکەمیش لێرە لە لای دەستە ڕاستم دەبیتە دە، ئەویش نامینێتن، ئەو سفرە دەبی بە دە. سفری یەکەم هەمیشە دەبی بە دە، لێرە دەنووسم دە. سفری دووەمیش دەبی بە نۆ، سفری دووەمیش نامینێ دەبی بە نۆ. لێرە دەبی بنووسم نۆ. سفری سێیەم ئەو سفرە کەسکە یان سەوزە ئەویش دەبیتن بە نۆ دیسان. کوابوو ژمارەکە بووە 7990 دە هەر دەکا 8000. ئێستا دەڵێین دەستی ڕاست دە کەم حەفت دەکاتە سێ. نۆ کەم پێنج دەکاتە چوار. نۆ کەم سێ دەکاتە شەش. حەفتیش کەم لێرە هیچ نییە واتە حەفتیش کەم سفڕ دەکاتە هەر حەفت هەر دەکاتە حەفتی جاران. بەهایەکە بووە چەند؟ 7643 7643. دەگەڕێمەوە لای پرسیارەکان. ئەو پرسیارەش تەواو بوو. پرسیاری 28 پرسیاری 28 ئامادەبوون بۆ تاقیکردنەوە لە چێشتخانەیەک لە چێشتخانەیەک پێنج فاریزە یان کۆما 85 کیلۆگرام شەکر هەیە یان هەبوو. چێشت لێنەرەکە یەک فاریزە دوو کیلۆگرامی بەکار هێنا بۆ هەر قالبێک لە هەر سێ قالبەکانی حەلوای دروستی کردبوو. سێ قالب حەلوای دروست کرد لە هەر قالبەی یەک کۆمە دوو کیلۆگرام شەکری بەکار هێنا. چەند شەکری لەلا ماوە؟ پێنج کیلۆ و شتەکی هەبوو لۆ هەر قالبەی کیلۆیەک و شتەک. کەواتە چەندی لەلا ماوە؟ چار هەڵبژاردەش هەیە، هەڵبژاردەی یەکەم، هەڵبژاردەی دووەم، هەڵبژاردەی سێیەم، هەڵبژاردەی چوارەم. با بچم بزانم ئەو پرسیارەی کو شیتەڵ دەکەم. لێرانە پرسیاری 28 ئەوە شەکرەکەیە پێنج فاریزە هەشت پێنج کیلۆگرام شەکر هەیە لە چێشتخانەکە. پاشان چێشت لێنەرەکە سێ قاڵب حەلوای دروست دەکات لە هەر قالبەی کیلۆیەک و 200 غڕام شەکری پێویستە یان یەک فاریزە دوو کە بەکاریان دەینی ئایا چەند لەو شەکرەی پێنج کیلۆ و 850 غڕام چەندی مایتەوە دەینین ئەو یەک کۆمە یەک فاریزە دووەی جارانی سێی دەکەن چونکە سێ قاڵب حەلوای دروست کرد ئەنجامی لێکدانەکە دەکاتە سێ کۆما سێ فاریزە شەش کیلۆگرام بە هەمووی هەمووی بە هەر سێ قالبە حەلوایەکە سێ کیلۆ و 600 غرامی تێچوو پاشان دەینین پێنج کیلۆیەکەی کە هەمووی هەیە چ لێ دەکەین ئەو پێنج کیلۆیەی کەم کەم سێ کیلۆ 600 لێ دەرکردنە ئەوەی تەمەشاکەین لێرە دەبی هەمیشە فاریزە لە ژێر فاریزەی بنووسین ئەمن بەخۆم سفرەکم لۆ پشت ئەو شەشەی دانا هەر لۆ ئەوەی ئاسانکاری بکەم لە کاتی لێک دەرکردن با لێرەش بنووسم کە ئەوە لێک دەرکردنە کە ئەوە لێک دەرکردنە ئێرانە لێ دەرکردن زۆریش بە گەورەی نووسرا لێ دەرکردنە لە مابینی پێنج پێنج فاریزە 85 و سێ فاریزە 60 کە لێ دەرکردنەکەی دەکەم پێنج سفری لێ بڕوە دەبا بنووسرا بە پێنج کو نووسیتم سفر لێرە ئەوە نابی لێرە دەبی بنووسم پێنج ئەو پێنجە پێنج سفری لێ بڕوا هەر پێنج هەشت شەشی لێ بڕوا دوو پێنجیش سێی لێ بڕوا دەکا دوو واتە دوو کیلۆگرام و 250 گڕام شەکر مایتەوە با بچم بزانم هەبوو ئەو هەڵبژاردەیە هەبوو هەڵبژاردەی د ڕاستە دوو فاریزە 25 دوو فاریزە 25 لێرە هاتمە کۆتایی ئەو لاپەڕەیە هەمووی تەواو بوو لە وانەی داهاتوو باسی لاپەڕەیەکی نوێ دەکەم لاپەڕە دە کە باسی هاوکێشەکانە و ئەژمێرکردنی هزری هەتا ئەو کات هەر بژی.